بزوتنەوەی گۆڕان لە ڕێگەی ئۆرگانە بڕیادەرەکانیەوە. دوا بڕیار لەسەر سەرجەم ئەو پرسە سیاسیانە دەدات کە بزوتنەوەکە بەژاریان تێدا دەکات. جوایەتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان بە سەرپەرشتی ڕێخەری گشتی بزوتنەوەی گۆڕان پاش چەند کاتژمێرێک گفتوگۆکردن لەسەر پرسی پێکهێنانی حکومەت و دوا پێشنیازی پارتی بۆ زیادکردنی جێگرێ بۆ سەرۆکی هێرشیان، بڕیاری دا وەفدی دانوسان لەسەر بنەمای ڕێککەوتنە سیاسیەکەی نێوان پارتی و گۆڕان وەڵامی وەفدی دانوسانی پارتی بداتەوە. بەر ڕۆشنایی ئەو گفتوگۆیانەی هەفتەی ڕابردوو دوور لە چاوی میدیا دوور لە بەبێ ئاگاداری ئێوە شاندی دانوستانی بزوتنەوەی گۆڕان لەگەڵ پارتی دیموکراتی کوردستان دانیشتن لە بەر ڕۆشنایی ئالوگۆڕی ئەو بیرورایانە و ئەو گفتوگۆیی هەفتەی ڕابردوو کرا بزوتنەوەی گۆڕان ئەمڕۆ لە جواتی نیشتیمانی بەرپرسیارانە تاوتوێی هەموو ئەگەرەکانی بەردەم ئەم پرۆسەیی پێکهێنانی کابینەی ئایندەی هەرێمی کوردستانی کرد و بڕیاری جواتی نیشتیمانی و وەڵامی بزوتنەوەی گۆڕان درا بە شاندی دانوستانی بزوتنەوەی گۆڕان لە ئەگەری دانیشتن لەگەڵ شاندی دانوستانی پارتی دیموکراتی کوردستان دوا بڕیاری جواتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕانیان لەلایە. وەک هەمیشە بەدایەنانێکی نوێ و شێوازێکی نوێ لە پەیکەری ڕێکخراوەیی بزوتنەوەی گۆڕان بۆ وەرگرتنی کاندیدەکانی بۆ پۆستە حکومیەکان جواتی نیشتیمانی میکانیزمی وەرگرتنی کاندیدەکانی پەسەند کرد و ژمارەی ئەندامانی لیژنەکەی زیاد کرد. بۆ دیاریکردنی بەربژێرەکانی بزوتنەوەی گۆڕان بۆ ئەو پۆستانی کە بەرکەوتەی بزوتنەوەی گۆڕانن تاوتوێی ئەو میکانیزمەمان کرد و ئەو هەنگاوانەمان بڕیار لێدا و نەخشەمان دانا بۆ دیاریکردنی باشترین بەربژێر بۆ ئەو پۆستانەی بەرکەوتەی بزوتنەوەی گۆڕانن لە ئەگەری بەشداریکردنی بزوتنەوەی گۆڕان لە کابینەی ئایندەی هەرێمی کوردستان بە شێوازێک کە ئەو بەربژێرانەمان پابەندی بڕیار و بەرنامەی سیاسی بزوتنەوەی گۆڕان بن و ئەو بەڵ ڕازگۆ بن لەگەڵ ئەو بەڵێنانەی کە بزوتنەوەی گۆڕان و کاندیدەکانمان و بزوتنەوەی گۆڕان لە کامپینی هەڵبژاردن داوێتی بە خەڵکی کوردستان. ئەوەی ئەمڕۆ بزوتنەوەی گۆڕان جەختی لەسەر دەکاتەوە جێبەجێکردنی کارنامە و بەرنامەکانیەتی لە کابینەی نوێی حکومەت، هەر وەک چۆن ئەندامێکی جواتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان دەڵێ لە لای گۆڕان جێبەجێکردنی پرۆژەکانی چاکسازی و ڕووبەڕووبوونەوەی گەندەڵی گرنگترە لە پلە و پۆست. زۆرینەی برادران ڕایانەوەیە لای بزوتنەوەی گۆڕان شەخص وە کەس وە جێگر ئەمانە مەرجنین لای ئێمە ئەولوێت چاکسازیە، لای ئێمە ئەولوێت یە بەدامەزراوەکردنی هێزی پێشمەرگە و هێزە سەربازیەکانن. ئەمە بووە بە بنەمایەک بۆ گفتوگۆ لەگەڵ هێزولایەنە سیاسیەکان، نە قسەیەکی تر. بڕیارەکانی بزوتنەوەی گۆڕان بۆ بەشداریکردن لە کابینەی نوێی حکومەتەوەیە دەیەوێت لە چوار ساڵی ئایندەدا نە بەسەر فەرشی سوورە ڕێبکا نە بە ڕێی پرۆتۆکۆلی. ئەوەی ئەو دەیەوێت ئەوەیە لە چوارچێوەی و ڕێککەوتن نامە سیاسی کە کراوە کاری لە پێشینەی لە چوار ساڵی ئایندەدا جێبەجێکردنی پرۆژەی چاکسازی و ڕووبەڕووبوونەوەی گەندەڵی بێت. بڕیار ڕامێک خێنێن سلێمانی.